لە هەرێمدا تەنانەت ئەوەی زۆر جاران بە هەڵەدا چوین دەڵێن حکومەت هەر خودی حکومەتیش وجودی نییە. ئەوە جگە لەوەی کەوا دادگایە دەسەڵاتەکانی تر دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی دادوەری تابعی جێبەجێکردن بەڵام جێبەجێکردنەکەش بە هەمان شێواز دەسەڵاتێکی موەحەدی جێبەجێکردن دامەزراوەی سەربەخۆ نییە بەڵکو لە هەرێمی کوردستان توانین بڵێین حوکمڕانێکی کلیپتۆکراسیە. کلیپتۆکراسی بۆ مانای ئەوەی کەوا مەجموعە چەتە و دز و جەردەیەک هاتینە ڕیبات و قات و پەرلەمانیان هەیە و دادگایان هەیە و پۆلیسیان هەیە ئەوانە خۆیان لە سەروی هەموو ئەو دامەزراوان دادەنێن. یانی بەڕاستی ئێمە زۆر جاران حزبەکانی ئۆپۆزیسیۆن فرسەتی زۆر زۆر باشیان بۆ هاتی لە هەرێمی کوردستان بەڵام نەیانتوانیوە هەم لەبەرئەوەی سیستەمی خودی بە هەڵەدا چوونە لە تێگەیشتن لە خودی سیستەمی حوکمڕانی هەرێمی کوردستان هەم لەوەدا بە هەڵەدا چوونە کەوا تێگەیشتن لە گۆڕانکاری نێودەوڵەتیەکان لە هەرێمی کوردستانیش بەڕاستی ئێمە توانین بڵێین چەند فرسەتێک و دەرفەتێکی باشمان بۆ هاتیە بۆ ئۆپۆزسیۆنەکان کەوا بیانتانیبا ئیستغلالی کەن و تەوزیفی کەن بەڵام بەداخەوە هەروەکو باسمان کرد تێگەیشتنی هەڵەیان لە هەم لە خودی سیستەمەکە هەم لە خودی ئەو گۆڕانکاریانە نەیانتوانیوە ئیستغلال و تەوزیفی بکەن یانی بۆیە تەمەشا دەکەی ئەگەر سەیر کەن ئەمن تاریخی ئەو وڵاتانەی کەوا گۆڕانکاریان ڕوویدایە سەیر دەکەین بەڕاستی ئەوە یانی بە دەقیقی بڵێین هەموو گۆڕانکاریەکان جەماوەر ئەنجامی دایە ئەحزابی ئۆپزسیۆن ئەنجامی نەدایە یانی خودی ئەو حزبانە بێن حەرەکەیەکی جەماوەری فراوان ئەنجام بدەن و بێن جەماوەر لەگەڵ خۆیان دابنێن نەخێر بەو شێوازە نەبووە جەماوەر و خەڵکی سڤیل و نەخوێندەوار و کاسبکار و خەڵکی کەوا کەسابەتی بەدەست نەکاتووە هەلی کاری لەدەست نەبووە خەڵکی خوێندەوار و قوتابی زانکۆ بووە ئەوانە حەرەکەیەکی جەماوەری فراوانیان کرد و دواتر دەسەڵات خۆی بەرامبەری نەگرتووە، بەڵام ئۆپزسیۆن حزبەکانی ئۆپزسیۆن مەشروعێکی سیاسیان هەبووە توانیتیان هەم ئیستغلال و تەوزیفی ئەو گۆڕانکاریانە بکەن هەم توانیتیان گۆڕانکاریەکی مەرحەلەی ئینتقالی دروست کەن.